خوای گەورە تاعەت و عیبادەتی هەموو لایەکمان قبوڵ بکا. بە ناوی خۆم و برایانی ئەنجومەنەوە پیرۆزبایی جێژنی ڕەمەزانی پیرۆز لە گشت موسڵمانانی جیهان و بە تایبەتیش موسڵمانانی کوردستان ئەکەین. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چالاکیەکانماندا بە هاوکاری خێرخوازە دڵسۆز و بەڕێزەکانەوە بەردەوامین لە هاوکاریەکانمان، بەردەوامین لە بەسەرکردنەوەی خەرکی فەقیر و هەژارەوە. ئەمجارەش بە هەمان جارانی پێشوو هەستاوین بە دابینکردنی سەبەتەی خۆراک بەسەر 140 ماڵی هەژار و کەمدەرامەتەوە و لێرەوە بڕی خۆراکەکانمان گەیشتۆتە 825 سەبەتەی خۆراکەوە لە خەلیفان و دەوروبەریەوە و لێرەوە دەستخۆشی لە خەرکی خێرخواز دەکەین، خوای گەورە پاداشتیان دایتەوە و لێرەوە داوایان لێکەین بەردەوامن لەو خێر و چاکانەی بەرامبەری خەرکی فەقیر و هەژار. بەڕاستی ئێمە لێرەوە دووبارە و سێبارە دەستخۆشیان لێکەین، ئەوان بووینە پردێکی بەهێز لە بەینی ئێمە و خەرکی فەقیر و هەژارەوە لۆی بتوانین هاوکار بین، بتوانین پاڵپشتیان بین، لێرە دەستخۆشیان لێکەین، خوای گەورە پاداشتیان داتەوە، بەردەوامین لە هاوکاریەکانمان بەپێی توانا لە خەرکی فەقیر و هەژاری دەڤەرەکەمانەوە.